بۆچی چوار جایزە؟ زیاتر لە چوار جایز نیە مەعلم لە هەموو ئومەتەکانە بەبێ ژمار هەبوو. ئێستاش بەبێ ژمارێ لە ئەوروپا حتا سەری مانگ لە غەسڵ پەنجەیەکایە بەڕاست و ژێر بەڕەش ئافرەتی شەروایە. کەسی بۆ موسڵمان ڕەوان نابینی بێ لەگەڵێک ئافرەتا بێت ئامرێ نابێ چۆنە بێ ئەی بۆ بزن هەندێک گەڵن وڵای خوانە بێ کەس نازانێت بۆ چوار خوا خۆی بڕیاریەوە چوار پێویستەکە بیزانی هەندێک تر وایان لێگەوتوڵێن ئەحتیمالە عەلاقەی بە چوار فەسڵەکەەوە هەبێ چوار خوا فەسڵی داناوە کەواتە بێت چوارژن بێ. هەندێک تر بڕوایان وایەڵێن نە لەبەرەوەی ڕێژەی ژن لە بەرامبەر پیاوێک بە چوارە لە زۆر شوێنە ئەحتیمالە مەش لەبەرەوە بێ. هەندێک تڵێن نە لەبەرەوەی ژن چوار مواسەفاتی هەیە لیمالی هاوەلی جەمالی هاوەلی حەسەبی هاوەلی دینی هاوە خلوقیە یا هەر چوارەکەی دیارەوەی یەکێکی هێنا دینداری مەزبوط یەکی هێناوە جوانە ینی مواسەفاتەکان هەر چوارە بۆ یە چواری بەسیتر قەڵەوە زعیفە نازانم باڵا بەرزە باڵا کورتە ئەوەی ئەوێ. هەندێک تڵێن ئەحتیمالە لەبەرەوە بێ مانگ چوار هەفتەیە هەر یەکی سۆری مانگانەی هەبێ پیاوەکە لەو لاوە مەسەلەن ئیشەکەی باژەڕە لەبەرەوەی هەر سوالان بە ئیساحەت بەمیش بە ئیساحەت ئەمانە قسەیەکە کراوە.